پیرێکی نازدار لە باخێکی گشتییە بە بەر چاوی هەموو خەڵکەوە بێ ئەوەی گوناهێکی کردبێ کوشتیان. نمایشی شانۆی دوورینەوەی ئازارە، کە باس لە ژیانی ژنێکی تەنیا دەکات، ئەو ئازارانە دەخاتە ڕوو کە ڕووبەڕووی دەبنەوە و بەرهەمی توندوتیژین. من هەمیشە وەکو ئەکتەر کاتێک کە ڕۆڵێکم بۆ هاتووە، کارەکتەرێکم بۆ هاتووە، بیرم لەوە کردۆتەوە ئەو کارەکتەرە چەندێک دەنگە کپکراوەکان ئەگەیەنم بە خەڵک. ئەمەش دەنگێکی کپکراوە و کە من لێرە ڕۆڵی ئەبینم و وەکو پردێکی پەیوەندی ئەیگەیەنم بە خەڵک. ئەزانی چۆنە من زۆر شتم بیر چووە بیرم چوو باسی ئەوەو بۆ بکەم ئەو شەوەی وەکو سەگ پەلاماری یام و قژی ڕاکێشام ئای! پەیامی شانۆکە گفتوگۆیەکە لەگەڵ دادگا، میتۆدێکە لە ڕێگەی چیرۆکێکەوە داوا دەکات باشتر گوێ لە ئازارەکانی ژن لە دادگاکاندا بگیرێت. گوێم لە خیزەی هەناسەیانی بوو. بەڵێ ئێمە پێمان وایە یەکێکە لەو شێواز و میتۆدانەی کە کاریگەری جیاوازی هەبێ، چونکە ئێمە بە جۆرێکی تر بەر بینەر ئەکەوین ئەمجارە ڕاستەوخۆ قسە ناکەین، بەڵکو لە ڕێگەی چیرۆکێکەوە ئەتوانین ئەو کێشە و ئازارانەی کە کەسێک هەیەتی لە بەریەککەوتنی لە ژیانی ڕۆژانەیا بتوانێ لە ڕێگەی شانۆوە بیگێڕێتەوە. من گەژاو محەمەد فەرەج، نانکەری گەڕەکی خۆمان، ڕەنجبەری پیاوێکی برسی و چاوچنۆک، خەیاتە غەمگینەکەی شار، کۆڵبەری. ڕێکخراوی PDO کە خاوەنی بەرهەمە شانۆییەکەیە، دەڵێن ساڵانێکی زۆرە کار لەسەر ئەوە دەکەین توندوتیژی دژ بە ژنان کەم بکرێتەوە، زۆر جاریش لە کەیسەکاندا و لە دادگاکان ڕووبەڕووی گرفت بووینەتەوە. دڵنیاییەوە من خۆم یەکێکم لەوانەی کە وەکو هەم وەکو بەڕێوبەری ڕێکخراوەکە وەکو داکۆکی کار لە مافەکانی ژنان بە دڵنیاییەوە ئەو نەک تێبینیمان ئێمە زۆر هەوڵمان بۆ داوە چەندین جار ئێمە خۆمان تووشی کێشە بووینەتەوە بەڕاستی لە ناو دادگاکانە بەڵام ڕێگایەکمانەیە کە داواکاری گشتیە زۆر جار لە ڕێگەی داواکاری گشتیەوە ئێمە کەیسەکانی ژنان ئەبەینە پێشەوە کاری لەسەرەکەین هەتاکۆی کە ئەو تاریکیانەی کە لەسەر کەیسەکان هەیە لەو ڕێگایانەوە ڕووناک بکرێتەوە بتوانرێت ئیشی لەسەر بکرێت. من و کوڕەکەم ئەمشەو لە ماڵەوە نابین. تۆ میوانێکی ترێ هەیە. منی لە قومارا دۆڕان. بێ تەربێت. جلوبەرگە پەرشوبڵاوەکانی سەر ئەم ستەیجە هەر دانەیەکیان هی ژنێکە بە تاوانە جیاوازەکان کوژراون، ئەکتەری سەرەکی شانۆکە پێکەوە ئازارەکان دەدورێتەوە و دەڵێت با توندوتیژی کەم بکەینەوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.